گەنجانی باشووری کوردستان کە زۆرینەی کۆمەلگا پێک دێنن گەورەترین قوربانی دەستی بەردەوامی قەیرانی داراین. گەنج کە بە گەورەترین سەرمایەی شارەوەدا دەنرێت چاوگی گۆڕانکارە کۆمەڵایەتی و سیاسی و ئابوریەکانی هەموو کۆمەلگایەکە لێستادا لە باشووری کوردستان بەهۆی نەڕەخساندنی دەرفەت بۆ ڕۆڵبینینیان لە ناوەندی کاردا بوونەتە قوربانی. بۆیە بەردەوام ڕووی دەمیان لە بەرپرسانی ئیداری و سیاسیەکانی باشووری کوردستانە کە بە یەکدەنگی کار بکەن بۆ کۆتایی پێهێنانی قەیرانە دارایی و سیاسیەکان تاوەک بتوانن ئەمانیش لە گۆڕەپانەکەدا ئەسپی خۆیان بۆ پێشخستنی نیشتیمان تاو بدەن. قەیرانی دارایی کاریگەرێکی زۆری لەسەر گەنجاندانەوە تایبەتی ئێستا خۆم ئێمە تەلەڤیزۆن جامیعان کاریگەرێکی زۆری لەسەر ئێمە هەیە. قەیرانی دارایی بۆی داوە لە هەموو حزب و لایەنە سیاسەکان ەکەین کە بە زووترین کات ئەم کۆتایی بەم قەیرانە وشتە بێنن کاری بۆ بکەن. قەیرانی دارایی کاریگەرێکی زۆر زۆر نگەتیفی لەسەر گەنجداناوە نەک گەنج هەر بەڵکو و هەموو چین و توێژەکانی کۆمەڵگات. کۆمەڵگا بۆ چارە سەرگردنی ئەم کێشەیە دەبێت هەموو لایەنەکانی حیزبەکان لەسەر مێزی گفتوگۆ کۆ بنەوە و بتوان کە بگەن بە ڕێگە چارەیەک بۆ دەرکردنی میلەتی کورد و گەنجان هەموو چین و توێژەکان لەم وەزە کە کۆمەڵگا تێکەوتووە. قەیرانی دارایی کاریگەریکی تەئسیری زیاتر لەسەر گەنجانەیە بە تایبەتی ئەو گەنجانەی کە خوێندنیان تەواو کردووە. هیچ هەلێکی کارکردنی یانە بلەم شارە لە هەموو شارەکانی کوردستان بە ڕێژەیەکی زۆر گەنج بێکارە. لەبەرەوەی هیچ هەلێکی کارکردن نەماوە، نەکردی حکوومەت ماوە بە دامەزراندن، نەکردی تایبەت ماوە گەنج بتوانێت ئیشی لێ بکات و بێگومان ئەرکی لایەنە سیاسیەکان و ئەرکی حکوومەت هەرێمی کوردستانە بواری زیاتر بڕەخسێنێ بۆ فەراهەمکردنی کار بۆ هەموو گەنجەکان. و گەنجێکی دەرچووی پەیمانگا و زانکۆکان کە خەڵکی ئەم هەرێمی کوردستانین بەڕاستی ئەم قەیرانیدارایە کاری لە هەموو گەنجێ کردو بە تایبەتی خەڵکی کوردستان. بەڵام ئێمە داواکارین لە حکومەتی هەرێم کە ئاو ڕێک لەم گەنجانە باتەوە کەورەی لەبەرەوەی ئەم بێکاریە کۆتایی بێت و نتر وازعی خەڵکیش باش بێ بە تایبەتی گەنجان. بەشێک لە گەنجان پێیان وایە زۆرترین توێژی گەنجی بێکار لە باشووری کوردستان خاوەن بڕوانامەی زانکۆ و پەیمانگاکانن. بەڵام لە بەردەوامی ئەم دۆخە پێویستە گەنجان خاوەنی پلانی درێژخایەن بن بۆ گەشەدان بە توانە شاراوەکانی خۆیان. لە کاتێکدا بیدن دەسەڵات توانای دامەزراندن و ڕەخساندنی هەلی کار و پلانی درێژخایەنی نەبووە بۆ خزمەتکردنیان. سەلاح جەمیل، کورسات نیوز، هەڵەبجە.